والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. راب الرزقانم مشكاني بالرز أمرو لزنجيري آداب إسلامي كان باسي آدابي شون السرآوك إن شاء الله تعالى. يكم أدب لا أدب كاني شون السرآو أويا إنسان ذكري خواب كابيش ويبجيت جورو. رسول الله فرمي صلى الله عليه وسلم ستري نيواني شاوي جنو عورتي آدمي زاد كان أويا كاتك كسي كان شو الجورة وبو سرآو يا يويستي سرآو بكا بلا بسم الله. ورسول الله صلى الله عليه وسلم كاتي أشوى سرآو أي فرمو اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. واتا خوايا بنات في أقرم لا نيريني جنكانو ميني نكانيا كوابو السنة إنسان بتشيت السرآو يشوي بتشيت السرآو بلا بسم الله اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. دوهم أدب الأدب كاني شون السرآو أويك لكاتك كإنسان للصحراء يا واتالا شولايا رونكا تقبلو فشتشي تينكا كوابو دوهم خال يا دوهم أدب لو أدبانيك ويست إنساني مسلمان هاي كاتي دسا جينتا أويك رونكا تقبلو فشتي تينكا بتايبت لو شونانيك ستريك لبيني تو قبلانية مثلا ديواريك يعني شتيك يعني هر شتيك بيه اگر او كاتنا چاروي روت كردا قبله يعني بشتي تبقى قينا والله ما اگر هيچ نبي گناحو باش نيه. يكي كتر لأدبكاني دزب او گياندن اويك كاتي انسان ميز اكات روبرو هواني كات يعني اگر لشونيكو باهات رو مكر باكو ميز بك چونك دعاي فرشي ميزكا گياند بينوجكا. روجي كان في غمري خوا صلى الله عليه وسلم شو بوسر قبرسان دو قبري بيني فرموي ام دو قبره استا سزا ادرين سزاي ناوي غور ادرين ولا سر شتيكيش سزا نادرين كشتك زور غوربو به نه انتواني به خواني لي بپاريزن اي انتواني نيكن يكي كان كاتيك دسي اگاياندا او خوي پاك نا اكردوا يان خوي باش نا اپاراست لدز با او گەیاندن ئەوی تریشیان خۆی لە دوو زمانی و لە فیتنەیی لە نێوان خەڵکا نەئەپاراست. یەکێکی تر لە ئەدەبەکانی دەست بە ئاو گەیاندن خۆشەویستەکانم ئەوەیە کاتێ ئینسان دەست بە ئاوە گەیەنێ قسە نەکا لە کات دەست بە ئاو گەیاندنە. قسەکردن لە کاتی دەست بە ئاو گەیاندنە شتێکی زۆر ناشرینە و ئەبێ ئینسانی مسلمان خۆی لێ بپارێزێ. لە هەندێک کاتە قسەکردن لە کاتی دەست بە ئاو گەیاندنە دروستە لە حاڵەتی زەرورەتە لە حاڵەتێکا بۆ نمونە مناڵێک خەریکە تووشی حاڵەتێک ئەبێ یان کەسێکی نابینا خەریکە کەوێتە ناو چاڵێکەوە تو لەو کاتە قسەش بکەی اعتیادیە بۆ حاڵەت زەرورەت بەڵام ئەگەر زەرورەت نەبێ لەسەر ئاو قسە بکەی. یەکێکی تر لە ئادابەکانی دەست بە ئاو گەیاندن خۆشەویستەکانم ئینسان دەست لە زەکەر و لە عورەتی نەدا بە دەستی ڕاست. پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم ئەگەر کەسێکتان میزتان کرد با زەکەری خۆی بە دەستی ڕاست نەگرێ و بە بەدەستی ڕاستیش خۆی پاک نەکاتەوە. ئەوە گرنگە خۆشەویستەکانم. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەستی ڕاستی بۆ خواردن و ئەو شتانە بەکارهێنا بۆ شتی پاک و شتی جوان بەڵام دەستی چەپیشی بۆ خۆپاکردنەوە و ئەو شتانە بەکارهێنا. یەکێکی تر لە ئادابەکانی دەست بە ئاو گەیاندن بەڕێزان ئەوەیە کە لەسەر ڕێگای خەڵکدا نەنشی دەست بگەینتە ئاو. هەروەها لەو شوێنەی کە خەڵک
وەکو خۆرەتاو دایان ناوە ئیسراحەتەکەن لەوێ لە کاتی دنیا ساردە لە زستانە خۆرەتاو لە هاوینە سێبەر هەروەها لەو شوێنە دانشی کە لە کانیەکە لەسەر ئاوێک لەسەر کانیەک خەڵک دێتە ئەوێ ئاو دەرەکات لەو کانیە یان لەو ڕووبارە تۆ بڕۆی ئیلا لەو شوێنە دانشیت کە خەڵکی ئیسفادەی لێکە بەڕاستی ئەوە خراپە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ خۆتان بپارێزن لەو شتانەی کە ئەبێتە هۆی لعنەت. وتیان ئەو شتانە چی ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی دەست بە ئاوگەیاندنە لە سێبەری خەڵکیە، لە شوێنی ئاوهێنانی خەڵکیە، هەروەها لە ڕێگاوبانی خەڵکیە. ئەوە ئەبێتە هۆی ئەوەی کەوا خەڵکانێک لەوانەیە لعنەتت بۆ بنێرن، لعنەت بۆ دایک و باوکت بنێرن. ئینسان ئەبێ خۆی بپارێزێ لەو شتانە. یەکێکی تر لە ئادابەکانی دەست بە ئاوگەیاندن بەڕێزان ئەوەیە کە ئینسان میز نەکاتە ناو ئاو. یعنی گۆماوێکی ئاو بۆ نمونە گۆمێک ئاو هەیە یان جۆگەیەک ئاو ڕێیەکە تۆ بڕۆی میزی تێ بکەی. میزکردن تا دروست نەبێ، یعنی میزکردن دروست نەبێ بکەیتە ناو ئاو ئەی پیسیکردن ئەوە هەر دروست نییە. ئەی چی بکات؟ ئینسان با دەبەیەک یان بە شتێک ئاو دەرکات و بڕاتە شوێنێکی تر میز بکا و لەوێ تارات بگرێت لەسەر ئاوەکە دانەنشێت و میز نەکاتە ناو ئاوەکە. ئەوە جوان نییە و باش نییە، بە تایبەت ئەگەر ئاوەکە ڕاوەستاو بێ. ئەگەر ئاوەکە ڕاوەستاو بێ زیاتر و زیاتر زانایان جەختیان کردوتەوە کە نەهی لێکراوە، بەڵام ئاوەکە ڕێبکە دیارە حاڵەتەکە کەمترە، ئەویش هەر باش نییە. ئەویش زانایان وتویانە هەر باش نییە ئەگەر ئینسان بیکە. یەکێکی تر لە ئادابەکانی دەست بە ئاوگەیاندن خۆشەویستەکانم ئەو شوێنەی کە خۆتی تیاشۆی یان دەستنوێژی تیاگری میز لەو شوێنە بکەیت. میز نەکردن لەو شوێنانەی کە خۆتی تیاشۆی لە حەمامە یان دەستنوێژی لێگری بۆ نمونە مەغسەلەیەکەیە هەندێک کەسەیە لەبەر هاوەت و وەکو چۆن بڵێ سەرمایە تااقەتی نییە بڕاتە دەرەوە یان لەبەر هەندێک حاڵات میزەکاتە ناو مەغسەلەکە. ئەوە شتێکی نابەجێ و شتێکی خراپە. یەکێکی تر لە ئەدەبەکانی دەست بە ئاوگەیاندن ئەوەیە کە ئینسان لە ناو مزگەوتە یان لە شوێنێکی پیرۆزە میز نەکا و دەست بە ئاو نەگەیەنێ. یعنی مەبەسمان لە ناو حرەمی مزگەوتەکە. جاران مزگەوتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و مزگەوتەکان فەرش نەبووە، هەر خۆڵ بووە. ڕۆژێکیان کابرایەک هات لە بەردەمی پێغەمبەر و ئەسحابەکانە لە پەنایەکی مزگەوتەکە دەست خۆی هەڵکرد و دەستی کردە میزکردن هەر لە ناو مزگەوتەکە نەیەزانی کابرا یەکەم جاری بوو. جا سەحابەکان پەلاماریاندا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی میزەکەی پێ مەبڕن وازی لێ بێنن. دوای ئەوە میزەکەی تەواو کرد کابرا، پێغەمبەری خوا بانگی کرد و نەسیحەتی کرد و ئامۆژگاری کرد، فەرمووی ئەم شوێنە مزگەوتە، ئەمە شوێنی قورئان خوێندن و نوێژکردن و زیکرکردنە، نابێت تۆ لێرەیە تارات بگری. جا پاشان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی بڕۆن سەتڵی ئاو بکەنە میزەکەیە با پاک ببێتەوە. یعنی تەقدیسێکی خۆی هەیە مزگەوت، مەکانەتێکی خۆی هەیە، دروست نییە بەڕاستی ئینسان بێ ڕێزیکە. ئەگەر مناڵەکەت بزانی خۆی پێ ناگیرێ و میز ناگرێ بە خۆیەوە بهێنیتە مزگەوت گوناحبارە بی. یەکێکی تر لە ئادابی دەست بە ئاوگەیاندن ئینسان ئەبێت ستر بکا و خۆی لە چاوی خەڵک بپارێزێ. یعنی نەک تەنها لە ئاو دەست بەڵکو لە دەشتێکی چۆڵیشە ئەبێ هەوڵ بدا خۆی بخاتە پەنایە کەس نەیبینێ. یەکێکی تر لە ئادابی دەست بە ئاوگەیاندن ئەگەر ئاو نەبوو بە بەرد خۆتت پاک کردەوە بە سێ بەرد کەمتر نەبێ خۆت پاککەیتەوە. میز بێت یان پیسی بێت لای کەمەکەی سێ بەرد، ئەگەر زیاتریش بەکاربێنی بۆ ئەوەی زیاتر خۆت پاککەیتەوە باشترە، و ئەگەر کلێنسیش بێ على الأقل سێ جار یانی خۆتی پێ پاککەیتەوە بۆی بە تەواوەتی پاک ببیتەوە. یەکێکی تر لە ئادابەکانی دەست بە ئاوگەیاندن خۆشەویستەکانم ئەوەیە ئینسان خۆی پاک نەکاتەوە بە پاشەڕۆی حیوان، هەیە بە تەپاڵەیەک بە شتێک بە تەرسەقولێک بەوە خۆی پاکەکاتەوە، ئەوە دروست نییە. و هەروەها بە ئێسق دروست نییە خۆت پاککەیتەوە، و هەروەها بە خواردن و بە نانی وشک و ئەمانە خوا پەناماندا ئەم حاڵەتانە ڕوویداوە، بۆیە زانایان قسەیان لەسەری کردووە. هەروەها یەکێکی تر لە ئادابەکانی دەست بە ئاوگەیاندن خۆشەویستەکانم زکر نەکەی یان زکر نەبەیتە ناو ئاو دەسەوە. ئەگەر قورئان بێت یان حەدیسی پێغەمبەر بێت صلی الله عليه وسلم یان ناوی خوا بێ ناوی پێغەمبەری خوا بێ نەیبەیتە ناو ئاو دەسەوە. یعنی ئەگەر دیار بێ، ئەگەر بترسی پیس ببێ، بەڵام ئەگەر مۆبایل بێ کە قورئانی تایە یان
حاڵەتێک لەو شێوازانیان لە گیرفان تا بێ ئیسە 1000 دیناری لای خۆمان قل هو الله احدیان نووسراوە ئەگەر لە دەرەوەدایانەی ئەی دزن بۆیە ناچاری لە گیرفان تا بێ و بیپارێزەوە لە پیسی لێیدا. یەکێکی تر لە ئادابەکانی دەست بە ئاوگەیاندن ئەگەر ئینسان دەستی بە ئاوگەیان دوای ئەوە دەستی بە جوانی بشوێرێ و پاکی کاتەوە. ئەمانە هەندێک لە ئادابەکانی دەست بە ئاوگەیاندن بوون بە پەلە عەرزمان کردن پێویستە ئینسانی مسلمان ئیلتیزامی پێوە بکە بۆ ئەوەی پاک و پاریا بێ بۆ ئەوەی بەو شێوازە بێ کە خوا و پێغەمبەری خوا ئەیانەوێ. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.